گیانیان گیان لسردستانه خاکی کردستان و قضای داقوق و گندکانی دوروبریان لحرشی تیروشتان پرستوه نوانده کرکوکی کومله روناکبیری کوملاتی ارسان خلاتی ریزلینانی بخشیا چند پیش مرگو و گره لایکو رولیانی برسنرخان. کاملا روناکبیری کاملایتی یارستان و ناوەندی کەرکووک هاتوون بۆ عێراقە بۆ سەنگەرەکانی جەنگ سوپاسی برایانی پێشمەرگە و هەڤاڵانی شەڕوانانی هێزەکانی پاراستنی گەل ئەکەین و وەک ڕێزلێنانێك خەڵاتی ڕێزلێنانمان بۆیان هێنا و ئەو قارەمانیەتی ئەوان کردیان و هێرشە توندوتۆڵەکەی داعشیان شکاند و تا توانای خۆیان بەرگریان لە خاکی زەنقڕ کرد و ئەم ناوچانیان پاراست. ئەم سپاس کنش بۆ بتەیبەت خەڵکی مای کاکایی کو ئەو خەلات بوومە دیارکردن. بخۆی ئێمە وەک ئەرکێمە هێزە پاراستنا گەل تەب لە هەواڵی پێشمەرگە لە حاجی گابێ یعنی خەلات هەبێ نابێ ئەمە بەرگری گەلێ خۆ بکن ئەرکێمای سەرەکە ئەوە جخۆ ئەمش بوو وێ هەنە حتا دەوێژی ئەمجاو دی سپاس کنش بۆ هەموو گەلێ کورد و بتەیبەتی خەڵکی مای کاکایی زۆر سپاس. روان دیکور لاسوید مراسمی که ماتمینیان با شهیدانی کنترل کرنوی نوچه